ئەگۆرانیا مەخصوص بۆ کاکە هێمنی کاڵەکی خۆشەویست، پێشکەشە بە مامۆستا دەرباز و شێخ دەمیری کوڕی و پێشکەشە بە کۆمپانیا نورەدین، پێشکەشە بە وەسا هیوای خۆشەویست خوالێکیان نەکا ئینشەڵڵا، و پێشکەشە بە کاکە ڕێبواری حەمەبۆری خۆشەویست بژی مامە ڕێبوار. هاي کوردستانی شیرینم چەند غەریب و خەمبارە، بەشی میلەتی کووردا غەم و دەرد و پەژارە، ئەنفال و کیمیا باران کۆت و بەند و سێدارە، تاکەی لە خاکی خۆمان ئێمە بکرەی ناوارە، ئەمڕۆ میلەتی کوردم بە باشی ئاگادارە، ناهێڵین هێزی دژمن ئەنفالمان کا دووبارە، کامە گەل وەک گەلی کورد قارەمانە وەشیارە، سڵاو لە هێزی پێشمەرگە هێزێکی فیداکارە، بێباکەن لە دوژمن و تانک و تۆپ و تەیارە، لە سایەی پێشمەرگەیە ئەخوایە ئاگادارە، کە کوردستانی ئەمڕۆ وڵاتێکی گەشتیارە، شەهیدی زۆرمان داوە باز ناکرێ بە ژمارە، کوێر بم دایکی شەهیدان دڵیان چەند بریندارە، بە غەمباری و ڕەشبۆشی دانیشتونە بێچارە، کچ و کوڕی شەهیدان غەمباریان پێوە دیارە، پشتیوانی گەلی کورد خودای پەروەردگارە، خوایە لێمان بە دوور بێ هەرچی دەستی خەدارە، لە قەڵازێ بۆ دەڵێم پێ یەک بەندی دووبارە، ئەوەی عەسپم بۆ دەکا بۆ مامۆستا زانیارە، بۆ کاکێمنی کاڵەکە وا هەز نەکا غەمبارە، چووکەی مامۆستا دەربازم بەناو بانگە لەو شارە، چووکەی وەسا هیوام لە کوردستان ناودارە، کاکێمنی کاڵەک دەدوێنم نەتینیا بەپارە، لەبەر ئەوە خۆشمەوێ دۆستی خەڵکی هەژارە، لەبەر ئەوە خۆشمەوێ دۆستی خەڵکی هەژارە. هاي کوردستان وڵاتەکەم دەڵی بەهەشتی خوایە، نەفرەت بێت لە دوژمنان چاویان پێمان ئەڵڵایە. هاي یان وڵات ئازاد دەکەین یان دەمرین لەو ڕێگایە، هەر ڕۆڵەیەم گەلەیە قارەمانە وازایە، بۆ شەڕ لەگەڵ دوژمنان هەموو دەمگیان فیدایە، ئەوەی سەنگەری گردووە پێشمەرگە و گەلیلایە، لەناو هەموو دنیادا گەلی کورد بێنەوایە، ڕۆژهەڵاتی ئێرانە و ڕۆژاواشی سووریایە، لە باشووری عێراقە و لە باکووری تورکیایە، هەموو دوژمنی کوردن ڕوو ڕژمن لەو دنیایە، تورک و عارەب و فارس لەگەڵمان ناتەبایە، ئازادی و سەربەخۆیی کوردیان پێ ناڕەوایە، کوردیش وەکو وڵاتان خاوەن خاک و واڵایە، خاوەن چەندی سەرکردەی بوێر و بەتیانایە، مێژوو لە یادیان ناکا تا دنیا بە دنیایە، کورد خاوەن شێخ مەحموودە مەقامەکەی باڵایە، خاوەن سەرکردەی بەرزی وەک قازی پێشەوایە، شێخ سەعیدی پیرانیش ناوی لە مێژوودایە، کوێر بم دکتۆر قاسملو شەهید بوو لەو ڕێگایە، سڵاو لە سەرۆگە ئابۆ لە دڵی هەموانایە، مام جەلال لە یاد ناکرێ لە بۆ هەتا هەتایە، کاک نەوشیروان مستەفا ڕۆیی ئەو کارێزمایە. هاي بەدڵ دەپاڕێمەوە لە خوایم تەمەنایە، خوێنی شەهیدەکانمان خوایە نەڕوا بەزایە، لە کوردستان بە دوور بێ هەرچی دەردە و بەڵایە، منتیگیان جوان تەسویرکە منتیگیان جوان تەسویرکە منتیگیان جوان تەسویرکە، چون بەڵای کامێرایە، چووکەی وەسا ئازادم لەو کاغەزان نووسرایە، لەباری کاک شێوار بمرم چونکە کوڕە وەسایە، یادی وەسا قادرە پێم خۆش و لێرە باە. هاي پێم
خۆش بوو لێرە بوایە چاکم خزمەت کردبایە چونکە وەسای تەعدیشیا پێم زەڕ دەبێ خودایە بۆ سێدەری مرورە هەڵی ناگرم بۆ دوایە یەکەم خەرامە چیە ئەو کەسەی بەتەنیایە درامەی بۆ عالەم کردووە دایکی فەقیری گایە فەرمانە بم ئای بە زیاد بێ هەرا دوای دەردم مامینە سەر هەڵێنە بمبینە حەو ساڵە توتنەوان بووم ئەمنیش وەک فەقێمینە هەرەوا لە ماڵێ دێتە دەر قەدری و ڕابی وامینە دووشەم مامەی سەسینجان یا قۆخەیەک هەرمینە دەڵێ دەستیان لێمەدا جارێ پێنەگەینە کورتەی پشتێن پەشمینە ماڵیان لە شەمحێدینە بۆ کەگڕێم واری میسی دەڵای چیایی سەفینە بۆ مامۆسا مژدەیە بەندی بەندەی ببینە سۆرانی دژە تیرۆر قۆزە ڕۆزا شیرینە های سۆرانی دژە تیرۆر لەو شارە یەکەم مینە های سۆرانی دژە تیرۆر مەردی سەر ڕووی زەمینە هەرە بە خۆی سیڤای کوڕی قۆزن دڵی معینە لە بەرکاک سیڤا بمرم قۆزن دڵی معینە بە کوردی خۆمان ناچیە دەڵای خەڵکی بەرلینە دەڵای خەڵکی بەرلینە هاي لسري شوف خوراي او جوانا ليم توراوا دياني سلامم لكرد اقرسي جوابي داوا ديام قدوا مكة جواني شرقم بوتو ستاوا سيروش دبينام دياني آرامم ليم براوا سيري هرنا يقدكو تنهاتهم لبرشاوا هاي تصل قريب بالاينيم قولو بلينم داوا هدي قرار وانا بو ببينم بو كوزاوا وازلو عشقدنا هينم تاكو روح ماوا بيني دم قريم باواش وكو من داري ساوا جواني وقتهم نديوا لباشور روجاوا هاي داي كم بفي داي نازد هولي روب نصلاوا سياون لسكيرم شك شروان علياوا مخمود لسكيرم قراجو كم ديناوا هيا قراوا دشكما خبات نقل طبزاوا يا اخواك زينا قومي وكل من قوماوا نازار مرو لك شكم واسر من الشواوا هربي لانا من الزماني روي لخلشي نبياوا حتى كان شي او ظلمة هر نبراوا وايا تيرز قاربين لو كوتو بندو داوا برقم برنا قريانا تلساو برناوا هرشور بمسيري بختم لعاسمانا كشاوا تشتي قرب السرفرة لوشيانينا حساوا دمرم سردن يموا او روشم لبيشاوا وسيتكم قرمردم لوشياني سرمناوا هاي لدواي جنازة مرم بشينوا ويلا
هەر سەیری فەرمان بێلانە چەند غەریب و تاماوە هەڕوو لە ماڵم دەکا شەڕ و فیتنە واژاوە بێمە باسی گۆرانی بەندم دڵی لافاوە خوا پێغەمبەر شایەتن زۆر کەسم دەرزاوە بەعزە شت تێدەبینم لەناو خانندان باوە بڕوا بکەن لەمنەوە لەبۆ خەڵکی ترماوە وەفای بۆ هیچ کەس نابێ شعر و بەند و وەنراوە هەر هێواری خاڵم بەکرد یاخوانە بێمە چاوە بۆ بواری وایەرمەن دێڵم چینەوتراوە ڕێبواری حەمام بەر ڕێبواری حەمام بەر دەڵی شێرە خوڵقاوە بۆ کاکێ منی کاڵەکە ئەو بوو لە منی کێڕاوە وەرە بۆ کاکێ منی کاڵەکە پیاوەتی من لە بەرچاوە بۆ کاکێ منی کاڵەکە یا کوردستان ناسراوە بۆ کاکێ منی کاڵەکە دوژمن خەیاڵی خاوە بۆ کاکێ منی کاڵەکە دەڵی شێرە خوڵقاوە بە دوور بێت لە ئاژاوە بە قوربانی هێمن بێ هەرچی سەپرە و چەلاوە هەرچی سەپرە و چەلاوە هەرچی سەپرە و چەلاو هەر تۆزەکە تۆزەکە نەرمە نەرمە تۆزەکە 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 نەرم نەرم تۆزەکە بەڵام دەچێ بۆکانی بۆ حەمام بۆکانی جحێڵە ناڵۆزەکە جحێڵە ناڵۆزەکە جواگوێ بگرە و سرێژ بە با بگرە سەرقاڵە بێ یا بەجارێ تێدەگا ئەگەر کەڕوڵاڵە بێ هەر سور و جواری نابەخشێ ئەگەر کێویاڵە بێ قەدری هەتا و نازانی هەتا هەوری تاڵە بێ جوانی گوڵ دەرداکەوێ هەتا دڕک و تاڵە بێ تا لە مەڕەش بەز ناکرێ تا دەنگیشم شاڵە بێ ژیان کەسر دەهێنێ ئەگەر مانگ و ساڵە بێ ئارامی بوونی نییە نێژ و بەرماڵە بێ دەوڵەمەند دەرناکەوێ گەڕ و تووڕە چاڵە بێ هەندێک کەس گەورە دیار نین گەر لەگەڵ منداڵە بێ کەس نابێ بە تەیارە لە شاشە و کەناڵە بێ هیچ شوێنێ بەرز نییە گەر تەنیشتن شاڵە بێ هەندێک کەس دەرناکەون هەتاش بەتاڵە بێ مێوی حکوم دەرەکە ئەگەر شێر لە ماڵە بێ هەیلی مۆدەڵێ من گەورەم ئەگەر پرتە قاڵە بێ واشە شامان دەردەکە ئەگەر هەڵۆ هاڵە بێ ماسی زرت و فرتێتی لە شوێنێ قرشاڵە بێ تەپ و تۆش کوێرمانەکە گەر شنەی شەماڵە بێ ژوندی پێش ڕەوی دەکا ئەگەر جەنەراڵە بێ هەر زاڵم گشت دنیا دەخوا گەر کەسێ بۆی زاڵە بێ هەر فەرمان بێلانەش نییە ئەگەر شەمشەماڵ نەبێ هەرە بۆ کاکێ منی کاڵەکە میوانەکان بەخێر بێ بۆ کاکێ منی کاڵەکە میوانەکان بەخێر بێ میوانەکان بەخێر بێ میوانەکان بەخێر بێ بۆ مامۆستا دەربازە سڵاوی منت لێ بێ مامۆستا دەپشت بێ منەتت بە کەس نەبێ منەتت بە کەس نەبێ قوربانە بم خاڵە هێمن گیان هەر ببرێ عەمری نەمێنێ هەچ کچێک بێوەفایە گۆشەی دڵی یارەکەم هەزار سەودای تێدایە هایتا لێ دەرنەگەروایە بەو خاوێی بەکار نایە شعر و کەلیمە و بەسەم گەردەلوو لە دەریایە هە شعر و کەلیمە و بەسەم گەردەلوو لە دەریایە ئەوەی زانیار لێ دەردا بە عەقڵی کەسانایە هەرچی عازم وەرگەیە لێرە و لە ئەوروپایە
هاي مامۆستا دەرباز بۆ تۆ وەکو دینگە و پۆڵایە مامۆستا دەرباز بۆ تۆ وەکو دینگە و پۆڵایە گەر بکەونە پیاوەتی کەسیان دەرەقەت نایە هاي ئەو دوانە لە پشت بن احتیاجیان بەس بەخوایە ئەو دوانە لە پشت بن احتیاجیان بەس بەخوایە چون کوڕی ڕۆژ و شەوە ئاگای لە کەس باڵات بێ ئاگای لە باڵەکەت بێ ئەو شێخەی کەنەکەوە یاڕەبی سەرکەوتوو بن لەگەڵ هێمن پێکەوە بۆ کاک هێمن و مامۆستا سەرکەوتوو بن پێکەوە سەرکەوتوو بن پێکەوە شەق بدەن لە هەر بەردێ دایکەن بە شەزگایتەوە هەر بۆ ئەلەندی برازات ناویم بیناچێتەوە برازە کاک هێمنە بەو شێخەی کەنەکەوە یاڕەب تەمەن درێژ بێ و بە بابی خۆی بستەوە بۆ کاک هێمنی کاڵەکە دەیڵێم و دەیڵێمەوە هەر کەعدەکەم بۆ کرد بێ بەو شێخەی کەنەکەوە نزیکەی من وێنێکم لەگەڵ خۆم بردۆتەوە لەگەڵ خۆم بردۆتەوە